Gloria! خڕینی باز لە باڵی نارنجک چۆن نابی بە ئاو ئەی بەرد چۆن نابیتە خۆڵ ئەی با چۆن نیشتمان لاولاوێک سەور پۆشە بە سەوری نازداری سەوڵاوا هەڵزناو چۆن نابی بە ئاو ئەی بەرد چۆن نابیتە خۆڵ ئەی با چۆن نیشتمان لاولاوێک سەور پۆشە بە سەوری نازداری سەوڵاوا هەڵزناو هێندە زاوم لە لەشی هەناور و دڵی من کەوتووە ئەوەندەی نەماوە خاک بێتە خۆڵەمێش چاوی ڕۆژ خوێر بکات خۆمیش وەک داربلچی قەتپاڵی کۆساڵان سەراپام لە خومێکەوەدا هەڵکێشم تا ئاسمان بە سەری باراندا وەک پشتی پردەکەی دووڕۆ نەچەمێ دار بە شوێن چی کەی باڵندە تەنیادا باڵندەی تەنیادا نەگریت و نەیکاتە خەڵوزی بەربەفر لەم دیوی شیون و پێکرانی لەشمەوە لە گیانمە زایەڵەی سەنتوری ڕاسانە ڕاسانی خوێنی نوێ لە لەشی زەماندا بە ئادگاری ئەمڕۆ زایەڵەی هێزێکی لە دەشتی دەستەوەستانیدا سەرهەڵداو مژدەی ئەو نەریتەی کە هەرگیز دار بەروە جامانە لەملەکان بە چنگی چڵکنی کڕێوە لە ڕیشە دەرنایم بەردەوام هەلوپۆ بۆ تەیری نەوپەرواز سەوزەکەن شەڕێکە مقەدەس لە نێوان فریشتەی ڕووناکی و ئیبلیسی تارێکی وەک جەنگی گاوەڕۆی مانەوە و کەویری کاولی چەخماخەی ڕوانی نەسڵێکی تازەیە لە هەور و نەسڵێکی ڕۆچوو تا هەزار توێی کارەسات بە هەگبەی ئاخنراو بە بەفر و بارانی ڕۆشنایی گەردەلوولی ڕەشیر گولەیە کەش بە کەش دەلوورێ و کەڵوە لە لامەی جوانووی شاخ گیر دەدات کولێرەی ڕۆنماڵی نهێنی هاوشانی مێوژ و کاکڵەگوێز هاوشانی مێوژ و کاکڵەگوێز بە پەلە و کۆمەکۆم پشت بەردی هەوراز و باوشی ئەشکەوتە تەریک و دوورەکان دەگەڕن ناتوانن پارچێک لە توانای ئەوینیان بخەنە نێو زاری کۆڵە پشتیەکانتان ناوساجی لە تەنبەن دەرباز بووی شەوقی شار لە جادەی تەنراو بە جاشاندا خۆ دەکا بە بێشەی ئەو بەری ڕووباردا و نەرم نەرم بەسەر سینگ تا کەنار کانیەکی بندار یەشەرنەکان دەخزێت و مەخاڵن دەوێنین هەم دیسان کۆمەکۆم بۆ نزیک هەوارە بەرزەکان هەڵدەکشی و ئێوەی دیار نین عاشقی ڕەنگتانە بەربەیان لە بنی کام گوڵی دڵماندا سەنگەرتان گرتووە مبتەڵای دەردتانە ئێوارە لە کامە خانە بارگەتان خستووە شالیار پیری ئەو بەندەن و چەمانە لە پاشکۆی ئەسپی چاو بەگریەی مەراخیا چەند لرفە و چەند زڕەی دەپی سەر دیواری خەڵوەکەی بۆ جەرگەی سەنگەرتان دەهێنی و ئاگری کاتیوشا ناهێڵێ بگاتە دیدارتان هەم بۆنی شەرمنی چنوور دەیزانی بێدار و نەنووسون
هەم چاوەمەستەکانی کرێ هەم دوانەی ژێر کەپری وەرزێڕان تێگەیشتن چەندتینون هەم لێوی ئەو کانیە شەنگانەی کەوی نێو گەروتان نەگەیشتە لێواریان خەو بە تاو بەخۆی و دەستێک لە گوڵە ئەستێرێ ئاویەر و دوو باخی پەرۆشی سەر و ماڵ هاتوون تا لەبن دارمازووی وەستاو لە لاشان و نووساو بە بربڕەی پشتتاندا لە باکی دیتەتان ئێشک لە ڕێگاکان بگرن و ئێوە تا بەربەیان دەسماڵی دەوسەر و جامانەی دەورملیارتان و نەمامی باڵاکەی زاروانتان لە خەونێک ئارام دەبرین. ڕاسانە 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 ئەسپی ئەم ڕاسانە بە ناوڵی بروسکە و بە یاڵی تریفەوە هاتووەتە سەر پاشوو بە دەستی شاخ و شار چەپۆکان دەکات و خرۆشی سمکۆڵان و حیلەی جوانی دەربەند و کۆڵان و پێدەشت و شەقاوی تەنیوە کە ئێوە و قەناسەی قەڵەمتان لە بناوی کێلەشین بەرەو شار داگەڕان هەر بەوری سەر زنارە بەرزەکان زانیان چەند ترستان خستووەتە نێو دڵی دێوەزمە و چۆن چۆنی بەنووکی ئاگرینی گولەتان نێوچاوی ڕەشایی دەپێکن. کاڵی سەر هەواری تا سەرشان بە مشکی و جامانەدا پۆشراو تۆ بۆچی گڵۆڵە بەفرێکت بە کوچکە چەرمگی دراو سێتان نەناردە خوارەوە تا جەرگی سوتاوی هۆزەڵی نەختاڵێک پاراوکە. دارگوێزی ڕەشپۆشی بۆ ڕیەن ئەو کاتەی دوو بازی هەڵبراوی کۆساڵان بەرانبەر چاوە سەوزەکانی ڕەنجت بە باڵی خوێنینی نارنجەک هەڵفرین چۆن نەبووی بە دڵ و پێفرمێسک تا لە تەک شەپۆلی شین پۆشی شیوەندا بە چۆمە گەورەدا بچیتە خوار. ئەی دڵی لە ئاسن خولقاوی نارنجەک تۆ نەبووی بە پەڕەی سوێسن و بە قژی وەرکەمەر تا ئەوان سەر بخەنە سەر شانت و لە تریفەی پوشپەڕدا سەرخەوێ بشکێنن. ئەی دایە بەرچەنە بە مووڕووی ئاڵ و سوور ڕازاوەی نێرم کۆڵوانەی چوار وەرزی هەڵاڵە لە کۆڵ چۆن نەبووی بە بەڵەد ڕێگایە وەک ڕێگای شاراوەی خەمانت بە شەنگە سوارانی ئازادی نیشان دەی. داخەکەم شعری من نەیتوانی ببێتە مانگە شەو بکەوێتە بەردەمیان فیشەکی وشەی من نەگەیشتە مەخزەنی تفەنگیان قەڵەمم نەگەیشتە سەنگەری تا سەرسینگ بە سرود هەڵچنیویان خۆشم هەر نەگەیشتمە گەورەی دوا وشەی بڕیاری بە شنەی نارنجەک فڕینیان. ڕەشکەوە سوارەکانی شامیان لەمە دووە پاشی خەیکتنگ و پەیامتان هۆرێک لە دەشت و سیا چەمانێک لە هەوار نابیسرێ گەر وەسفی ناوکانی تیان نەبێت. لەمە دووە بێ باسی بارانی هەوری ناو قەشتیەکەی دەورمل و بۆچانی نێو دەستان نە بەرزەی ژاوەڕە و بەناڵەی دەمێنێ نە ئیتر کەلانەی نەوبەهار بێ پیچکی پڕهیوای نیگاتان خۆی بەسەر ساجەوە ڕادەگرێت. لەمە دووە قەزوانی پووکەی شەڕەکەی لای دووڕۆ نەبێ دۆی مەشکەی هیچ کچێکی لادی نە عەتری دەمێنێ نە چینگی دەشکێنێ. بێ شەرحی چۆنیەتی سەفەرتان لە قوتابخانەی هیچ شار و گوندێکدا وانەیەک لە مانای نەمری ناخوێنرێ. لەمە دووە لەو هەردوو کانە پوشپەڕ بێ یا مانگی جۆزەردان گوڵێک لە خاک سەردێنێ بەهار هێشتا نەیبینیوە. لەمە دووە لەو هەردوو کاوانە پوشپەڕ بێ یا مانگی جۆزەردان گوڵێک لە خاک سەردەبێنێ بەهار هێشتا نەیبینیوە.
کەسانێک چوون لە ئەو پەڕی ئەفسانەوە هێناویانە لاسک بەرز و چلپەڕەیە ناوی ئەم گوڵە تازەیە گوڵە سوورەی نارنجەکە. لەمەو بەدوا پاشەوەی لە نێوان تەسلیم و نەبریدا فڕینتان بە باڵی نارنجەک هەڵبژارد. لە فەرهەنگی وشەی نوێدا نارنجەک ناشرین نییە، دوا هاوڕێی سەرگەرە و باڵی هەیە. بازە جوانەکانی ئێمە بەو باڵانە بەرەو تروکی نەمری هەڵدەفڕن. لەو وەختەی بۆ دوجار پەنجەتان بە قژی خۆڵاوی سەنگەردا گێڕاوە تا ئارام بگرێت و لە بەردەم ستەمدانە لەرزێ خوێنێکی پڕشکۆ بە ڕەگی زەمیندا ئەگەڕێ. ئاخر چۆن دەستی مەردەگاتە ڕووباری وجوودتان کەی کەمین دەتوانێت چۆکدا بات بە زناوی هەنگاوتان. بەو هەموو خەندەوە لە لێوتان ڕژاوە نیشتمان لە جاران زیاتر ڕەنگین و خەندان و شیرینە. دێنەوە ئەوانەی بۆ چرای ڕۆشنایی ڕۆشتبوون هەمیشە دێنەوە، ئەوانەی بۆ چرای ڕۆشنایی ڕۆشتبوون هەمیشە دێنەوە، لە ڕەنگی گەزیزە و لە چرای ماڵان و لە فرینی تەواو و هەڵۆدا دێنەوە، ئەوانەی بۆ ژیان مردوون لە تاوی ڕێواس و سوورایی هەواڵە و ئاگردا سەردانمانەکەن و لە وەرزی ڕاسانە داری لێو باخچەکان پڕ دەکەن لە شکۆفەی زیندگی. لەمە دوا ساڵی تر لای ئێمە پێنج وەرزە، نازناوی ئەم وەرزە تازەیە ڕاسات.